عاشق ئەو دەمەی عاشق خۆیەکە بە قوربانی ئەو دەمەی لێویەتی وا مەستی کردوم بۆ ئەو شەرابەکەمەی بۆیە یەکەم جار شکاندم من سەرتەقەی ئەو خەمەی تا گۆش بم و تێر بنۆشم بە پیاڵەی لێوی بەمەی یاران مەپرسن و مەڵێن ئارەزووی چیم لێیەکە عاشق لە عاشق بپرسێ گەر کەسێک باوەڕ نەکا چونکە هەر عاشق ئەزانێ ئارەزووی تەڕی ئەوین لەگەڵ یارە عاشقێکین عەشق و هەڵوەدانی شەوی